وا قوربانە بە قوربان وا کاتی قوربانیە. بۆ تۆ قوربانی بە قوربان گیانی من قوربانیە. گەر بشێم بۆ قوربانی ئەبم بە قوربانی بۆ ئەو قوربانەی بە قوربان شایستەی قوربانیە. بژی مامۆستایان. ئەو گۆرانیە بە تایبەتی بۆ مامە خەندۆ. تۆش لەسەری بڕۆ خەندۆ. هەرکێ وەک من پەرێشانە هەست بە غەمباری دەکا بەر نەفرەت بێ زەمانە بە هەستم یاری دەکا. ئەی لەگەڵ منی غەریبدا دایمەن ئینکاری دەکا خۆزگەم بەوەی کە دەمرێ و خودا ڕزگاری دەکا. ئەی لەو هەموو دەرد و ژانەی خودا قوتاری دەکا سێ بەشی خەڵکی ئەمڕۆ هەست بە بێزاری دەکا یەکێ سەری هەڵدەگرێ ڕووی لە نادیاری دەکا یەکێ مات و زەبوونە یەکێ لاساری دەکا. یەکێ لە ژیان غەریبە یەکێ زۆرداری دەکا یەکێ نان نییە بیخوا یەکێ قوماری دەکا یەک موحتادی دەرمانە و یەکێ دینداری دەکا. هەر یەک بە چەبازی دەکا یەکێ دڵداری دەکا یەکێ زیندی زۆرزانە یەکێ غەداری دەکا یەکێ بابی مەلاکە یەکێ کرێکاری دەکا. هەر دڵمە قەند و هەولێری دەڵێ ئینکاری دەکا شەربێ بە دڵ خۆشی بڵێم حەز بە غەمباری دەکا فەرما چاو لە ڕەنجدەر و لە مامە دیاری دەکا. دوای ئەو دوو پیاوە چاوی لە مام ڕزگاری دەکا. ئەی قوربان حەمە بەندۆ بم بە بەندان یاری دەکا بە بەندان یاری دەکا. ئەی برادەری ئێستاکە بەخوای نیوەی لە نیوی دەیانگۆ هەمە شێرین ئێستا کە بووینە ڕیوی. ئەی برادەری ئێستاکە بەخوای نیوەی لە نیوی دەیانگۆ هەمە شێرین ئێستا کە بووینە ڕیوی. ئەی دەزانم ناگەی بە من بۆ هەوڕێی دەپیوی کەوی بن دەستی خۆم بووی وەچی ئاژەڵی کیوی. ئەی یەکێک نەزانی دەرێ قەت نەمناسی نەمدیوی مەسلحەتی و ناپیاوی لە دووی چەلا و شیوی. ئەی لە لای حالەمێکەمی لە لای خۆت وایە زیوی بەخوای هۆندە دڵ ڕەشی لە خەفەتان تەقیوی حەز ناکەم لەو مەوزوعەی بپەڕمەوە هەودیوی هەزار بەندت بۆ دەڵێم لە بەرز و نزم و نیوی. ئەی هەزار بەندت بۆ دەڵێم لە بەرز و نزم و نیوی حەز ناکەم باسی کەس کەم خۆم بهینمە ڕێزیوی. ئەی لەگەر فەرمان بێلانەی زۆر زۆر بە مەردم دیوی گەعدەی قەند و هەولێریە لە لای من زێڕ و زیوی گەعدەی مامە قەندۆیە لە لای من زێڕ و زیوی بۆ لیۆی کوڕی دەرێم بۆ لیۆی کوڕی دەرێم دەپەڕمەوە ئەو دیوی بە قوربانی لیۆی بێ 2000 پیاوی ڕیوی. ئەی لەبەر مامە قەندۆیە دەیڵێم لەبەر زونیوی قوربانی لیۆی بیتن 2000 پیاوی ڕیوی. ئەی دەروێشم چەق و کێشم جوانێ گیان وەرە پێشم. ئەی دەروێشم چەق و کێشم جوانێ دەوەرە پێشم. ئەی هەمووی لە داخی تۆیە زۆر نێرگەلەی دەچێشم مادەم بێلانەی لێیە مەوزوعان ڕادەچێشم مادەم بێلانەی لێیە خۆ بە کەسەر ناچێشم. قوربانە بم کاکە حەمە. هەر هێندە لە خۆم بێزارم کوانێ ئاگام لە خۆیە تۆ سەیرێ دنیای ئێسا وەکو تەختەی شانۆیە. هەرچی ڕاستی بێ نەماوە بەخوای هەمووی درۆیە ئەوەی من پێتی دەڵێم حاڵی گەنجی ئەمڕۆیە هەر یەکەو بە دەردێکی گیرۆدە و دەستەمۆیە یەکێ دەستەم مزگەوتێ یەکێ لە گازینۆیە یەکێ خۆی پێ سەلەفیە یەکێ وا لە دیسکۆیە یەکێ زۆر ڕێک و پێکە یەکێک لات و فعۆیە یەکێ هاندەری میسی و یەکێ ی ڕۆناڵدۆیە یەکێ عەشقی بیێمە یەکێ ی کامارۆیە یەکێ نفۆڕی پێیە و یەک حەزی لە ناتۆیە یەکێ دەمانچەی پێیە یەک حەزی لە چەقۆیە یەکێ پرچی ڕەنگ دەکا یەکێ پرچی نیگرۆیە هەر یەکێ برۆی کەرتەکە یەکێ گیانی تاتۆیە یەکێ لە دوای کچانە یەکێ شێتی مۆیە یەکێ مەسی ڤۆدگایە و یەکێ مەسی ئۆزۆیە یەکێ شەیدای حەشیش و سۆمەدرین و سیمۆیە یەک نەشەی کریساڵ و جامایکا و ترامادۆیە. هەر من عەشقی چیان نیمە لای من هەمووی درۆیە واللە من فەرمانە وەکو باز و هەڵۆیە باکی بە هیچ کەس نییە لە ژیانی سەربەخۆیە. هەی لە مەیدانی هونەردا دەڵێی حەمە بەندۆیە بەو قورعانە کا حەمە وەک بیکەی سیوسی خۆیە لەناو هونەرمەندەکان بەندەم موعجیب بە تۆیە. هەیەوە گەعدەی بۆ دەکەین بۆ ئەو مامە قەندۆیە من کاک قەندۆ دەبینم لەو ڤیدیۆ ڕاستەوخۆیە بۆ کاک قەندۆ هەولێری بەرزە دەڵێی هەڵۆیە. هەی لیۆ تەمەن درێژ بێ ئەو ساڵیادە بۆ تۆیە ئەو ساڵیادە بۆ تۆیە. هەی ڕەفیقان گوێم بۆ بگرێن هێدەی نێرم ئەو پەیامە نازانم لەبەر چییە ئەو ماوەیەی ئەو هامە. هەی هەست دەکەم زۆر بێزارم وەکو جاران نەمامە دوژمنم خزم و کەس و برادەر و برامە ناچم لە بۆی شوێنێک کەسیش نێتن بەلامە ئێستا ژیان لەلای من جەهەندەمە بێتامە گریان بووە بە دۆستم غەریبم مبتەلامە هەندێ ڕەفیقم هەبوو بانگیان دەکردم مامە من وام دەزانی هەر ئەو برا و پشت و پەنامە من نەمزانی درۆیە هەموو قەلبی ڕیکلامە چاکەی لەگەڵ کێ بکەی ئاخیری بێ ئەنجامە لەبەر چاکە و باشی خۆم لە دۆستانم ڕەنجامە بەڵام سوێندەکی دەخۆم هەبەو ختمی کەلامە حیسابی لە بۆ ناکەم هەرچێ خۆی پێ زەلامە وەعدم دایە لەمەودوا بۆ خۆم داینێم بەرنامە هەموو کات بە تەنیا بم هیچ کەس نێتن بەلامە شەوان خۆم سەرخۆش دەکەم سوڕ بزانم حەرامە شەوان خۆم سەرخۆش دەکەم سوڕ بزانم حەرامە ئەگەر نا من دوژمنم پێک و شەڕاب و جامە ژیانی خۆم بە بەندی باس دەکەم وەک دراما بەند و گۆرانی گۆتن خۆزگە و حەز و هیوامە قوربانی ئەو کەسەی بم ئەگەر بە من سەرسامە قوربانی ئەو کەسەی بم ئەگەر بە من سەرسامە هەمیش بۆ ئێوەی دەڵێم هەرچی شعر و ئیلهامە لە بەند و لە گۆرانی زۆر باش لێ شارەزامە قەتیش بە خۆم نەگۆتیە ئوستازم مامۆستامە پۆز لەسەر کەس لێ نادەم ئەمنیش عەبدی خودامە لە گەڵت دێتە قەبرێ فەقەت دوو مەتر خامە گەعدەی قەند و هەولێریە لێرەی لە خزمەتدامە ئەمن جوانی بۆ دەڵێم چونکە قەندۆ برامە بۆ لیۆی کوڕی دەرێم حەینەن دەڵێی ڤاندامە حەمە بەندۆ ئەوڕۆکە بە کاک لیۆی سەرسامە دووبارە دووبارە بەندێ دەڵێم دەینێرم ئەو پەیامە تەک بێ بەڵا بێلی دەینێرم ئەو پەیامە ئەمن لیەم خۆش دەوێم بە بەند و بە بەرنامە بێ بەڵا بێ. جوانی دەڵێ بەباندوو بە بەرنامە، بێلانە جوانی دەڵێ ئەو ڕۆی لە خزمەتدامە. هەی یا رب العرش العظیم، تۆ خودای مار و موری، خوداوەندی ڕەزاقی، تۆ بەخشندە و غەفوری. هەیە تا بژیم لە دونیا لە ڕێی تۆ ناکەم دووری، کە ڕزقت دا بە کەسێک ناپرسی سپی و سووری، ناپرسی لە زمانی لە باب و مام و پووری. هەی بەشەر ئاسوودە بژی ڕزق دێتە حزووری، لە دووڕیانەی قەدەر دەگاتە ڕێی پڕ نووری. سبحان اللە لە کارت چەند واسع چەند شەکووری، حەق الوکیل القوی خۆت ئەوەڵ و ئاخری. هەی مانع و باقی و زاری، جامع و غەنی و نووری، ئاسرین دەڕژێنی لە چاو خۆشت دەدەی سەبووری، لە وەسف زمانم لاڵە یا ربنا بمبووری. دڵی من حەمە بەندۆیە دەڵێی شێری جسووری، تۆ کە قەند و هەولێری وا دێڵێم لە حزووری، ئەوە گەعدەی بۆ دەکەین بە ساز و بە سەمتووری، گەر جوانیشم بۆت نەگوت قەندۆ دەبێ بمبووری. وەڵا بژی وێلانە، بژی قەند و هەولێری، بژی لیۆ، بژی لیا. یاڵا. هەی دەزانم ڕۆژێ دادیە دەمێخ نەدارە بازی، خزم و دۆستەکانیشم لە بۆم دادەنێ تازی. هەی قوربانی ئەو کەسەی بم بە هیچ ناکا جیاوازی، هەر کەسێ هەگەر باش بێ خودا لێی دەبێ ڕازی. هەی بەڵام میسانی خراپ هەرگیز نابێ دەربازی، قوربانی ئەو کەسەی بم بەخۆی دەکا نانازی، قوربانی ئەو کەسەی بم ئەگەر بەخۆی نانازی، خۆت مەبینە بڵندی زۆر باریک و لاوازی، خەڵکی ئێستاکە دەژی گەلێک بە پەرتەوازی، دنیا 52 ڕۆژە زوو دەگۆڕێ ئاوازی. ئەی دنیا 52 ڕۆژە زوو دەگۆڕێ ئاوازی، لە لای خودای وەک یەکە کرێکار بیان قازی، دنیا ئەو کاتە خۆشە بژی بە کەیف سازی. ئەی لێی دە دیار هەولێری بە کەمان و بە سازی، لێی دە دیار هەولێری خۆ سەرفی ناکەی گازی، ڕەنجۆ بە جوانی لێدا بە خۆت ئوستازی سازی. ئەی ڕەنجۆ بە جوانی لێیدا، ڕەنجۆ بە جوانی لێیدا بە خۆت ئوستازی سازی، ئێ بەڵا بێتن مەنتق من پێت دەکەم شانازی، لەناو شاری هەولێری چون پێت دەکەن شانازی، بێلانە جوانی دەڵێدا دەگرێتن فەقازی. هەی گەعدەی قەندۆ هەولێریا بۆ خۆش دەچمە ئاوازی، گەعدەی مامە قەندۆیە بۆ خۆش دەچمە ئاوازی، بۆ لیۆی کوڕی دەڵێم بەندە بەوی دەنازی. دۆستی من لیەیە لە نێو ئەوروپا شازی، ئەمن لیەم خۆش دەوێ لە نێو ئەوروپا شازی.